ئەرێ بابە ئەمە چ وەرەقەمان دایە ئەمە هەتا لۆمان هینای سیق و دیقت کرد ئەوەمان هینا گوتمان قەی ناکا ئەو دوسێ کەلیمە کوردی دەزانی ئێستا تۆ من لە من نایە. ئەرێ کوڕم تۆ بۆ لە من تێناگەی ئەی هاوار بۆ لە من ناگەن من ئەم هەتیوەم ناوێت هەرچی خواردن هەیە پڕ یەکا لە بیبەر و بەهارە کاکە ناوسکم ڕەش بۆوە ناتوانم کچم. ئێ بەقوربانە بم باوکە گیان وەڵڵا 2000 شەڕم کرد لەگەڵ ئەو مێردەم تا 15 وەرەقەم دا ئەخر دە ئێمەش چی بکەین دەسەڵاتمان نییە. ئێ باشە دەفەرموون فەرموون با ئەو پارەیە نێن و بمبەنە ماڵی خۆتان بە خزمەتم بکەن. ئەو بابە ئێ ئەتوو دەرێ ئەم دەبی لە بەینی ژنەکەم و لە بەین تو یەکتان هەربژێرم. ئێ بەقوربانە بم بەخوا باوکە منیش ماڵە خەزورانە ها خەسووە قسە و باس دەکەن دەڵێن کوڕی هەیە بۆ دەبێ بچێتە ماڵی زاوا. وەڵاهی جا حەقی خۆشە باشە کچم تۆ هەر هاتی هاتی پەلە پەلە چی بوو با خۆ بگۆڕی ئینجا بهاتیتایە. ئێ باوکە گیان وەڵا ئەوە ئاخر مۆدێلی جلە و ئینجا گەرمایە چی بکەم. یانی تراکسوو بۆ دەرەوەیە؟ ئەوهای لێ هاتوو. کورە دەیەڵە تراکسووت بۆ دەرەوە و شرواڵ بۆ ماڵەوە من و بل من و ئێستا عیلاجێکم کەن ڕۆڵە ئەوە. کاک تەکا بەخێر بێی. باشە. فەرموو. توێن دادە باتی. دەست خۆش بێ. ناخۆم. ها کاک تاڵە. ناخۆم کاکەن ئێستا پڕی کردوە لە بەهارات چی بۆ؟ کەپسە کەپس کەپسە. ناخ باشە کاکە. بابە فەقیرە چ عەیبیتی وا ئاوی دێنی خزمەتت دەکاتن لەوەی باشتر ئیش و لێی هەموو خەرکی بێ منەترە لە خێزانم بێ منەترە لە ئی خوشکم بێ منەترە. کورە سەرکار کوڕم تۆ خۆ دەزانی باوکە هیوایەتی ماستە ئەم هەتیو بە ماستاویش بەهاراتی تێکا ئێ بۆ کاکە بۆ. باشە چەند جار مام پێ کوتوی بەهارات مەکە خواردن بۆ باوکم. کاکە کپرە کپر لەوە دەکەی ئێمە لە قانون لای ئێمە ئەڵێ لە ماتا مات بێنی بارات و بیبەری تا نەبێ نابێ کپرە کپرە کپرە. باشە کاکە. ئەمیتا جان ئەم یەکەم ڕۆژ کە هاتم پێم وتی وتم بام یەختیارە مراعاتی بکە شتەک مەکە گلەی لێتە بیتن. بەخوا کەمم پێ کردوە لەبەر ئەوەی ختیارە. وەڵا تا سەر ئێسقان من گلەیم لێی هەیەم هەتیوە هەتا سەر ئێسقان. ئێ بەقوربانت بم هەر کەم نا هەر تێی مەکە. تێی مەکە. کاکە وە هەر نایکەم مارتی لەم ماڵە قەدەغەیە. بۆ بۆ ڕۆڵە بۆ. مارت قەدەغەیە لەم ماڵە نابێ مارت بێتە ئەم ماڵەوە. کورە خۆ بابم ئەمە ماڵتەی نیە ئەتوو ماسی لۆ نادەی. مات نابێ کاکە کپرە کپر کپرە نابێ مات بەبێ بیبەر نابێ نا ئێوە ئێوە تی سەرکار کوڕم ئا ئەمە لە کۆڵ کەرەوە بە قوربان دەسێ خێر و دەسێ شەڕ پەلاماری یەک بێن شوێنێکی سەقەت کەم دوای بێ ئێوە بیبژێرن ها ئەیکوژم بەخوا. وەڵا ناهەقت نیە چۆن ئەبێ لە ماڵی خۆیا پێی بڵێی ئەو شتە مەنعە و ئەم شتە مەنع نیە تۆ نابێ قانون دانێی. باشە کاکە ئەتوو لۆ ماستی نادەی ماست لۆ لێ قەدەغە دەکەی ئەو دەردەی لۆت دێ چی دەوێ ئەوی بدێ قابیلە خۆ بابم ئەو ماڵتە نیە تو ماست لێ قەدەغە دەکەی. کاک تالە گیان تۆ لە کاک تالە عاقڵتری تۆ لە من تێگەی کاک تەرکار ئەمە قانونە لای ئێمە دوای تیر دوابی گەورەی هۆتەکەمان بدەمەوە ناڵێ ناڵێ ئەمیتا بۆ ماتاوت بردووە بەبێ بیبەر تی پێ بڵێ کبرە کبر. کوڕەکەم سەرکار بەقوربانە بم با توشی زەرەرێکی گەورەتان نەکەم لەو کۆمپانیایە بەقورعان ڕقم هەستێ قوتیە بێ بێ ئێوە پارەکەی بەن. نا خوای منە بابە. نامەوێ کاکە نامەوێ. تەواو تەواو بیبەنەوە. باوکە گیان ئەزانی چی ئێستا ئەچین لەگەڵ سەرکار سەت دۆلارێک ئەخەینە سەری و بۆتە گۆڕین. وەڵا من نایەم. ئای ئای. نایم نا نامەوێ. کاک تاڵان یەک دەقە بابە ئەتو ئێستا بڕیار دایە لەگەڵ ئیدارە نا. نا وەڵڵا برا با نەشی کوژم. کەیف خۆی نیە. خۆ سەخرەت مەکە ئێستا زەختەکەت هەر دەستن شەکرەت هەر دەستن ئەمە دەیبەینەوە شەریکەی لۆت دەگۆڕن باشە. ئا بەس کە ئەیگۆڕن من مەرجێکم هەیە. چیە بەخوا. ئەم جارەیان تخوا ئەلەم نەوعانەم بۆ مەهێنن حەزم لە دانەیەکی کوردیە. ئێ بابە ئێ ئەتو دەرێ ئەوە کەڵەشێر و برنجی کوردیە نەک کارگوزار. ئێ کوڕم با خزمەتکارێکی کورد بێ بە بە کوردی بێ خۆم تێیەگەین لە یەکتر تێیەگەین ئاخ دوو بڵ گۆرانی حەسەن زیرەک کاکە بە بە هینی ئەمیتا بابەزا بە قورعان شێتی کردم. بۆ ئەزانم مبەتی ئەزانم قساکەم. ناهەقن نیە بەڵام بەخوا کوردەکە قەناعەت ناکە هەموو ئیشێک ناکەن. دە تۆ بەشکم هەبێ. هەستە خوشکم بەخوا بام قەناعەت لۆ دروست نابێ با بڕۆین. نەوەڵا بیبەن کاکە لە کۆڵمی کەنەوە. باوە گیان زوو دێینەوە جارێ بڕۆن خوا باوکم حافز. بڕۆن باوکم. ئەوتنەوە ئەمانی نێ ئەگرم و بەدەلێلم ئەم لەوالە. بیبە بە کاکە بیبە لە مێشکمان چوو. ها؟ با کورە من بڕۆین. بیری تۆ بکەم بڕۆ ڕووی بابی بابی ئەوە ڕەش بێ کە بیری تۆ ئەکا عەمرت نەمێنێ.